لەسەر پەروەردەی دروست و باش قسە ئەکەین ئەوەی کە خۆی هەر سەرەتا با بزانین مەبەست لە پەروەردەیەکی دروست چییە؟ زۆر جار ئەگەر ڕەوەند منداڵێک گوێڕایەڵ بێ کەللە ڕەقی نەکا دابنیشێ لە شوێنەکەوە هار و هاجی نەکا ئەڵێن لە خوا بەزیا بێ بەخوا خوا منداڵێکی باشی پێ بەخشیوە بەڕاستی با بزانین ئەوەی کە لە ڕووی زانستیەوە پێناسە ئەکرێت بۆ منداڵێ پەروەردەی باشی هەیە ئەوەیە یان دوورە لە ئەم پێناسەیە، هەروەها قساکەین لەسەر ڕۆڵی دایک و باوک لەم نێوەندەیا، ئەوەی کە دایک و باوک کاتی بڕیاری دا مناڵێ پەروەردە بکا ئەبێ چۆن خۆی، هاوسەرەکەی، ژینگەی ماڵەکە ئامادە بکا بۆ ئەوەی کە ئەم پەروەردەیە لەو ماڵەیا بتوانێ فێری منداڵەکەی بکا. بۆی کە لەسەر ئەم بابەتەش بدوێین میوانی بەڕێزی بەرنامەکەمان خاتوو سارا بەهراممان لەلایە پسپۆڕی پەروەردەیی داوای لێکەین لەلامان ئامادە بێت. سارا خان فەرموو. بەخێر بێی باشی جەنابت. سڵاو سارا خان بەخێر بێی بەیانی باش بەخێر بێی سەرچاو بەخێر بێی فەرموو. خۆشحاڵ بووین بە ئامادەبوونت. سەرچاو جا هەر لەمەوە بۆ دەست پێ نەکەین ئەم پێناسە دروستە کە بۆ پەروەردەی مناڵ هەیە مەبەست لێی چیە؟ لە ڕاستیا پەروەردەی دروست ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە کە بەڕاستی پەروەردەی دروست چییە پێناسەی زۆری هەیە لە هەنێ ڕووە وەکو بایۆلۆجییەوە وەکو دەروونییەوە بەڵام لە ڕاستیا ئێمە پەروەردەی دروست بە کاتێک ئەزانین کە پرۆسەیەکە کۆمەڵایەتی کە هۆکارێکە بۆ دروستکردنی تاکێک کە ئاراستەی کۆمەڵگایەکە کە بتوانێت دەست هەستێت بە ئەرکەکانی و تاکێکی بەسوود بێ بۆ کۆمەڵگا. باشە سارا خان ئەکرێت بڵێین بە گشتی ئێمە دایک و باوکی ئێمە پەروەردەکارن یان بەخێوکارن؟ خۆی پرۆسەی پەروەردە و بەخێوکردن دوو پرۆسەی جیاوازە، کاتێ باس لە پەروەردەکردن ئەکەین ئەبێ حەتمەن زانیاریمان هەبێ لەسەری، یانی حەتمەن باکگراوندێکی زانیاریمان هەبێ لەسەر ئەوەی کە ئایا پەروەردەکردن چۆنە، قۆناغەکانی ژیانی مناڵ چییە، چی بکەین بۆ پەروەردەی تەندروست، بەڵام کاتێ باسی لە بەخێوکردن ئەکەین ئەگاتەوە سەر ئەو پێداویستیە زەروریانە کە لە ژیانی مرۆڤا هەیە، هەنێ لە خێزانەکان بە پێچەوانەوە وا ئەزانن بەس بەخێوکردنی مناڵ کیفایەتە بۆ مناڵ، بەڵام لە پرۆسەی پەروەردەکردنا هەردووکی بەیەکەوە گرنگە و پرۆسەی پەروەردەکردن زیاتر لە بەخێوکردن لەبەرئەوەی کە بابەتی دەروونی مناڵ ئەگرێتەوە کەسایەتی مناڵ دروست ئەکا بۆ کۆمەڵگا. چۆن ئەم پەروەردەکارە بین کە بەڕێزت باسی ئەکەیت؟ کاتێک ئێمە باس لە خێزان ئەکەین و ئەمانەوێت مناڵێک دروست بکەین لە خێزانی خۆمانا یەکەم جار ئەبێ موراجەعە کەین بە خۆمان کە ئایا ئامادەیی ئەوەمان تیایە کە وەکو خێزان بین وەکو دایک و باوک بین کە ڕۆڵی دایک و باوک ببینین بۆیە ئەم پرسیارە لێرەوە دەست پێ ئەکا وەکو خێزان کە گرنگی خێزانە چۆن چی بکەین کە خێزانێکی باش بین بەڕای من یەکەم جار کە هەستاین بۆی کە ئامادەی ئەومان تیا بوو کە مناڵمان هەبێت باشترە کە ئێمە بیر لەوە بکەینەوە کە ئایا توانین ڕۆڵی جگە لە خێزان ڕۆڵی دایک و باوک ببینین چۆن ڕۆڵی دایک و باوک ڕۆڵێکی جیاوازە هەست بەوە بکا کە بتوانێت بەرپرسیاریتیەکان و مەسولیەتەکان قبوڵ بکا هەنێ تەسحیە هەیە کە ئەبێ بیات هەنێ زانیاری هەیە کە ئەبێ هەیبێت لەسەر پرۆسەی مناڵەکەی بۆیە باشترە کە ئەم ئامادەکاریانە بکا ئینجا قەراری ئەوە بات کە باش مناڵی هەبێت. ئەم زانیاریانە وەکو چی ئێستا گوگڵ هەیە زۆرێک لە دایک و باوکەکان search ئەکەن بەڵام بەڕاستی سەری لێ شێوانون ئەمانە چۆن بەدەست دێت ئەم زانیاریانە؟ بەڵێ لە ڕاستیا زانیارییەکان هەم ئەتوانین بڵێین لە ڕێگەی کتێب و social media وە توانین پەیای بکەین هەم لە ڕێگەی تەجروبیەی گەورەکانی تری خۆمانەوە بەڵام زیاتر ئەوەی کە زانستیانە بێت قۆناغەکانی گەشەی مناڵ بزانین و چۆن بزانین هەڵسوکەوت بکەین هیچ خێزانێ نییە کە کێشەی تیا نەبێ هیچ خێزانێک نییە کە هیچ مەسائل و مشکلات و گرفتێکی تیا نەبێ بەڵام گرنگ ئەوەی کە چۆن مودیریەتی ئەکەی چۆن کۆنترۆڵی ئەکەی چی بکەین کە خێزانێکی باش بین بۆ مناڵەکەمان کەشێکی وا بڕەخسێنین کە مناڵەکەمان هەست بە ئەمان بکا ئەو هەست بە کەشە بەرپرسیارەتی بکا. چۆن کەشێکە؟ ئێمە ناتوانین بڵێین کەشێک بێت کە هیچ کێشە و مەشاکیلێکی تیا نەبێ مناڵ ئەبێ کێشە و مەشاکیلەکانش ببینێت بەڵام چۆن بتوانین حەلی بکەین چۆن مناڵەکەمان فێر بکەین کە ڕووبڕوو بێتەوە لەگەڵ ئەم کێشانە ئەم باشە. کەشە یانی لە ڕاستیا یەکەم جار ئەبێ مڕاجەعە کەین بە خۆمان ئەگەر پەیوەندی واتا نێوان وەکو دایک یا باوک؟ بەڵێ وەکو دایک و باوک ئەبێ مڕاجەعە کەن بە خۆیان ئەگەر کێشەیەکیان هەیە بۆ نموونە پێش ئەوەی کە مناڵیان هەبێ ئەبێ حەل بکرێ ئەگەر باوکەکە کاتێکی زۆر لە دەرۆیە هەموو جارێ فێری ئەوەیە کە لەگەڵ ڕەفیقەکانیا بێ ئیسەی تر ئەبێ قبوڵ بکا کە وەکو باوکێک ئەبێ کات دابنێ بۆ مناڵەکەی و بۆ خێزانەکەی مەسولیەتەکان ئەبێ دابەش بکرێ لە پرۆسەی پەروەردەکردنا بەس دایک بەرپرسیار نیە بەس باوک بە تەنیا بەرپرسیار نیە ئەبێ ئەم ئەرکە دابەش بکرێ بۆیە باشترە کە خێزانەکان موراجعە کەن بە خۆیان و قەراری ئەوە بن کە ئایا ئەتوانن ئەم ڕۆڵە ببینێت ئەم نەقشە ببینێت ئەو کاتە قەراری مناڵدار بوون بات. کەواتە پێش هەموو شتێک پێویستە هاوڕێیەکی باش بین لەگەڵ مناڵەکەیا، گرنگی ئەم هاوڕێ بوونە لە چیایە؟ خۆی لە ڕاستیا ئێمە کاتێ باش باس لە کەشێکی خێزانی ئەکەین. هاوڕێیەتیش یەتە ناو مەوزوعەوە. هەست بە ئەمان کردن، چۆنیەتی ئەو پەیوەندییە قووڵەمان هەبێ کە وەکو هاوڕێ بین لەگەڵ مناڵەکەمانا. کاتێک ڕووبڕووی کێشەیەکە بێتەوە من چی بکەم کە مناڵەکەم بە ئارامییەوە بێت بە من بڵێت کە من وەکو هاوڕێ بم و هاوکاری بم بۆ حەلکردنی کێشەکان. تا چ ڕادەیەک من وەکو چەند پرۆسەی سەبکی پەروەردەکردنمان هەیە، شێوازی پەروەردەکردنمان هەیە کە باشترینی ئەوەیە کە چەند خاڵە کە باس ئەکرێ باشترینی ئەوەیە کە ئێمە مامناوەندی لێوان نازی زۆر و کۆنترۆڵمان هەبێت و تەعادوڵێک قەبوڵ بکەین و لەو کاتەیا ئەتوانین پرۆسەی پەروەردەکردن بە سەرکەوتوویی بەڕێ بکەین یانی ئەتوانین ڕێگەیەکی باش و کەشێکی باش بۆ مناڵەکەمان بڕەخسێنین. زۆربەی کات دایک و باوکان ئەوە ڕەنگە دووبارە کەنەوە کە چیت پێویستە بۆم کردوویت؟ چیت پێویستە بۆم کردووی؟ ئەچێتە خانەی ئەو قسانەی بەڕێزتەوە؟ خۆی لە ڕاستیا هەنێ جار ئەم سەرزەنشتانە هەیە لە لایەن خێزانەوە ڵێ حەتا هەست بە شەرمەزاری بۆ مناڵەکە دروست دەکا هەست بەواکە کە تاوانبارە شتێکی کردووە کە خەلەلێکی هەیە بەڵام لە ڕاستیا وتنەوەی ئەرکی دووبارە ئەو بەڵێ قسەیە بەڕاستی وەکو منەتێکی لێت؟ بەڵێ وەکو منەتە بێت لەسەر مناڵەکە ڕاستە تۆ وەکو دایک و باوکێ ئەرکێکت هەیە وەکو دایک و باوک ئەوەی کە کاتێک بۆ مناڵەکەت تەرخان بکەی زانیاریت هەبێت لەسەر قۆناغەکانی مناڵ دەستەبەر باشە. بکەی ئەو پێداویستیە زەڕوورەکان و جگە لەوە پرۆسەی زانیاریت هەبێ و جگە لەوە پرۆسەی پەروەردەکردنیش بزانی بەڵام ئەگەر تۆ بتەوێ مەسەڵەن بڵێی من هەموو شتێکم بۆ کردووی لە خۆم گرتووەتەوە بۆ تۆ مناڵەکە هەست بە گوناحەکا هەست بە تاوانەکا هەست دەکا کە شتێکی نامۆی کردووە لە حاڵێکا ئێمە تەسمیممان گردووە مناڵە بێتە دنیا بۆیە ئەبێ قەراری ئەوەش بێین کە ئایا توانای ئەوەم هەیە کە مناڵەکەم پەروەردە بکەم هەم لە ڕووی دەروونییەوە هەم لە ڕووی کەشێکی باشەوە بۆ بابەتە پێداویستییەکانی بۆیە زەروورە کە ئێمە زانیاریمان هەبێت لەسەر ئەم بابەتە ئەم زانیاریانەش هەم لە ڕێگەی کتێب خوێندنەوە هەیە هەم لە ڕێگەی سوسیال میدیاوە هەیە کە ئێمە بزانین چی بکەین بۆ مناڵەکەمان باشترە. لە دایک و باوکی ئێمە ئەوە هەیە ئێستا کتێب خوێندنەوە بکەینە سەرچاوەی زانیاریەکانمان، سۆشیال میدیا بکەینە سەرچاوەی زانیاریەکانمان بۆ پەروەردەکردنێکی دروستی مناڵەکەمان؟ خۆی لە ڕاستیا ناتوانین ئیستا ئێمە قەراری گشتی بەین لەسەر ئەم مەوزوعە هەنێ خێزان هەن بەڵێ هێشتا لە ژوورەکانیان و هێشتا لە ماڵەکەیان کتێبخانەیان هەیە کتێبی باشی پەروەردەییان هەیە قۆناغەکانی مناڵەکەیان ئەزانن ئەزانن لە چ کاتێکا چۆن لەگەڵیا هەڵسوکەوت کەن بەڵام بە گشتی بە حوکمی ئەوەی کە هەم دایک و باوک هەردووکیان ئیشەکەن لە ئیستەیا و کاتێکی زۆریان هەیە لە ئیشی دەرەوە و ناتوانن کاتێکی باش و بایەخێکی باش بن بە پەروەردەی مناڵەکەیان لە ڕووی کاتەوە بۆیە کاتێکی وا هەستەکەم نامێنێتەوە بۆ کتێب خوێندن لەوانەیە زۆر بەس فریای ئەوە بکەون کە پێداویستیە سەرەکیەکان دەستەبەر کەن فریای ئەوە نەکەون بەداخەوە زەرورەتی ژیان وای لێ کردووە کە تۆزێ دوور بکەوینەوە لەو بابەتانە. تۆزێک دایک و باوکی ئەم سەردەمە ئەبینین تەواوخوازیشن، ئیدەئالگەران، حەز ئەکەن مناڵەکان زۆر زۆر باش بێت، چوارچێوەیەکیان لەلای خۆیان داناوە ئەیانەوێ ئەم چوارچێوەیە لە مناڵەکە جێبەجێ کەن. پێش بەرنامەکە لەگەڵ ڕەوەندا باسی کتێبێکمان ئەکرد، خاتوونی نووسەری ئەم کتێبە ئەڵێ ئەڵێ پەروەردەی مناڵەکانی ئێمە باخەوان بین بۆیان یان دارتاش بین، دارتاش شتێک لە خەیاڵیایەتی ئەمە دروست ئەکەم، بەڵام باخەوان تۆکە وەرەگرێ بەقەد توانای تۆکە چاوەڕێی لێ ئەکا، ئا ئەمەی کە تۆ بەقەد توانای مناڵەکە چاوەڕێی لێ بکەی، دەروونگەرایە، حەزی لەوەیە شت دەربڕێت، ئەمانە بەقەد خودی مناڵەکە چاوەڕێی لێ بکەی تا چەند کارەکاتە سەر ئەوەی کە پەروەردەکەت دروست بێ؟ بەڵێ لە ڕاستیا سەحەر خان وتەیەکی زۆر زۆر باشە و ئەمە گەر بزانین چ پێ چیمان ئەوێ لە مناڵەکەمان هەموو دایک و باوکێک حەزەکا مناڵەکەی سەرکەوتوو بێ هەمووی حەزەکا مناڵەکەی دیار بێ ناو کۆمەڵگایە حەزەکا کەسایەتیکی زۆر زۆر بەهێز بێت و بتوانێ بە هەست بە کێشەکانی بێت بە دکتۆر موهەندس کەسە دیارەکان بەڵام لە ڕاستیا گەر ئێمە بیر لەوە بکەینەوە کە توانای مناڵەکەی خۆم چەنێکە بە پێ تواناکەی لەگەڵیا هەڵسوکەوت کەم زیاتر لەوە چاوەڕوانی نەکەین ئەگەر من زیاتر لە توانای مناڵەکەم چاوەڕوانی کەم لە ڕاستیا هاتووم لە کەسایەتی مناڵەکەم کەم کردووەتەوە، متمانە بەخۆبوونیم کەم کردووەتەوە، کەسایەتیکی لاوازم پەروەردە کردووە کە متمانەی بە خۆی نییە، پشت بە تواناکانی خۆی نابەستێت، بۆیە هەموو کاتێ ئەترسێت کە پەیوەندی بگرێ، ئەترسێت کە قسەیەک بکا غەڵەت بێت، ئەترسێ کارێک بکا غەڵەت بێت، بۆیە کەسایەتیکی لاواز دەرەچێ، پەیوەندییەکانی لاوازە، ئەم کەسایەتیە لە ئێرۆ ستارتی خواردوە لە خێزانەوە کە زیاتر لە چاوەڕوانی خۆی چاوەڕوانی لە مناڵەکەی توانای خۆی باشە چاوەڕوانی لە مناڵەکەی کردوە. ئەو زۆر کۆنترۆڵ کردنی مناڵ زۆر سەرگری بەرگری کردن زۆر یاسا دانان بۆی ئا ئەمە بەڕاستی تا چەند واکات مناڵەکە لە جیاتی ئەوەی پابەند بکات بە یاسا و دیسیپلینەکانەوە ئەوەنەی تر دووری بخاتەوە. خۆی لە ڕاستیا چەند سەبک و چەند شێوازی پەروەردەکردنمان هەیە یەکێک لەمانە. خێزانە موقتەدرانە یان هەر ئەو دیکتاتۆرانەیە کە بەڕێزت باسی ئەکەی شێوازێکی غەڵەتە ئێمە ئەڵین خێزان ئەبێ یاسای خۆی هەبێ بەڵێ ڕۆڵەکە و یاساکەش دایک و باوک دائەنیشن بەیەکەوە یاساکە دائەنن لەوانەیە بەیەکەوە بە ئیتفاق نەگەن لە هەنێ مەوزوعا کێشەیان هەبێ بەڵام لە کۆتاییا ئەگەن بە ئیتفاقێک و هەنێ خاڵ دائەنن وەکو یاسایک لە خێزانی خۆیانا. واتە هەرچێکیان کرد ئەبێ بەیەکەوە بێ. بەڵێ بەیەکەوە بێ هاوپۆشان بن هاوقەرار بن. ئەگەر من بێم یاسایەکی زیا لە حەد دانم یانی قورس بێت خۆشم پێم قبوڵ نەکرێت یان یاسایەک دانم کە خۆم پابەند نیم پێ کەواتە ئەمە ناتوانین بڵێین یاسای نمونەی یەکێک لەو خێزانیە. یاسایانە چیە بۆ نمونە کە بۆ مەسەڵەن مناڵەکەمی ئەڵێین دابنێم خۆشم پێم قبوڵ نەکرێ بۆ نمونە بە مناڵەکەم بڵێم مۆبایل بەکار مەهێنە لە بەڵێ کاتێکا هەتین. خۆم مۆبایلەکەم بەدەستەوەیە. بەڵێ بێگومان یەکێک لە سەرەکیترین هەر هەمان شتە کە ئێمە ئەڵێین مۆبایل بەکار مێنە بەس سەیتر کەم مۆبایل بەکار بەڵام خۆم هاتوومەتەوە بە ئیسراحەت خەریکی مۆبایلم کەواتە مناڵەکەم چاو لە خۆم ئەکا ئێمە لە پرۆسەی پەروەردەکردنا وتارێکمان هەیە ئەڵێت پەروەردەکردن دروستکردن نییە لە ڕاستیا چاولێکردنە یانی مناڵەکانمان چاو لە خۆمان ئەکەن ئێمە ناتوانین کەسێک دروست بکەین دروستکردن نییە لێرەیا ئێمە ئەو شتە کە هەین یانی ئەوەی کە خۆمان هەین مناڵەکەمان وا وا دەرئەچێت ئەگەر من ڕەفتارێکی توندوتیژانەم هەیە مناڵەکەشم توندوتیژ دەبێ ئەگەر من ئارام و لەسەر خۆم مناڵەکەشم بە هەمان شێوە ئەبێ چاو لە خۆم ئەکا من نموونەم بۆ مناڵەکەم بۆیە باشترە کە ئێمە موراجەعە کەین بە خۆمان ئەگەر ڕەفتارێکمان هەبێ کە لە مناڵەکەمانا نامانەوێ بیسەلمێنین نامانەوێ بیبینین لە خۆشمانا نابێ هەبێت ئەو ڕەفتارە. یان دایک و باوکی وا هەیە ئەقیژێنە بەسەر مناڵەکە لەو لاڵەڵە مناڵەکەم تونوتیژی ئەنوێنێ. خۆی ئەگەر سەیری ژیانی ئیستە بکەین سەحەر خان بە حوکمی ئەوەی کە زۆربەمان مەشغوڵی ئیشین لە دەرەوە تەحەمولمان کەم بووە یەکێک هیلاکە دایک و بەڵێ باوک حەتمەن ئینسافا. بێگومان یەکێک لەو ڕەفتارانەی کە باشە خێزان بیکا لەگەڵ مناڵەکەیا پەیوەندیکی باشی هەبێ سەبوور بێ بە سەبر بێ بە تەحەمول بێ ئەگەر کێشەیەکی بۆ دروستە بێ وەکو ڕەفیق بێ لەگەڵیا ڕێگاکانی پێ فێر بکا نەترسێت چۆن ئێمە ژیانمان بەبێ کێشەو مەشاکیل نییە ئەبێ مناڵەکانمان لە هەڵەکردن نەترسێنین فیری بکەین کە هەڵەشت کرد ئاساییە بەڵام گرنگ ئەوەیە کە دووبارەی نەکەیتەوە ئەگەر دووبارەشت کردەوە بەڵام بەهەمان شێوەی یەکەم جار نەبێت یانی هیچ نەبێت خەتەرەتەکانی کەمتر بێت بۆیە باشترە کە ئێمە شێوازەکان بزانین کە چۆن لەگەڵ مناڵەکەمانا قسە ئەکەین ئەم چۆن قسەکردنە هەڵسوکەوت ئەبێ ئەکەین. چۆن بێت چونکە زۆر جار مناڵ ئەگەر زۆریشە قسە بکرێت تاقەتی نیە گوێ خۆی لە بگرێت. ڕاستیا یەکەم جار ڕەفتاری خۆمانە جا قسەکردن ئەگەر باسی قسەکردن کەین تۆزێک قوڵترە مەوزوعەکە ئەوەیە کە ئەگەر مناڵەکەمان لە چ تەمەنێکایە ئایا ئەتوانێ نەسیحەت قەبوڵ بکا ئایا ئەتوانێت لەوانەیە بەس باوەشێک بۆ مناڵەکەم کیفایەت بێ کە هەست بە ئەمان بکا لەوانەیە سەیرکردنێکی بۆی کیفایەت بێ لەوانەیە مناڵەکەم گەورەتر بێ پێویست بکا زیاتر بۆی ڕوونی کەمەوە کە مەوزوعەکە چییە زیاتر بۆی مشەخەس بکەم کە چی باشە چی خراپە بۆیە بەپێ تەمەنی مناڵەکە ئەم قسەکردنە جیاوازە. پاداشت و سزا پێویستە چۆن بێت؟ خۆی لە پرۆسەی پەروەردەکردنا باشترە کە ئێمە پرۆسەی تەشویقمان زیاتر بێ پاداشتمان هاندان. زیاتر بێ بەڵێ هاندانمان زیاتر بێت. بەڵام هەموو شتێک کە مناڵەکەو بۆ بکات پێویستە پاداشتی بۆ دابنێی؟ نەخێر ئێمە یاسامان هەیە لە خێزانی خۆمانا ئەگەر دیقەت بەن مەسەڵەن چۆن ستایشی باشی مناڵەکەمان ئەکەین بۆ نموونە مەسەڵەن ئەبینین مناڵەکەمان بێدەنگ لە ژوورەوە خەریکی یارییە لەگەڵ مناڵێکی ترا okay ئەمە زۆر ئاساییە بەڵام کە بوو بە شەڕ شەڕ و هاواریان ئەچین یەکسەر ئەیکەین بە هاوار بۆچی واتان کرد کەواتە ئێمە بۆچی پاداشتی باشیەکەی نەین بەڵام هەر یەکسەر بۆ عقوبەی بێن بۆ بابەتە خراپەکە ئەبێ باشە باشیەکان ببینین کە نەیبینیت مناڵەکە وازانێ هیچێکی وای نەکردووە کەواتە هەنێک لە ڕەفتارەکان کە ئاساییە لە خێزانی خۆم وەکو یاسا هەموومان پابەندین ئاساییە ئەویش بیکا پێویست بە ستایش کردن ناکا بەڵام ئەگەر یاسایەکم داناوە کە ماوەیەکی زۆر بووە هەموومان پابەند نەبووین ئێستا هەموومان پایبەندین پێویستە کا کە ستایش بکرێ پێویستە کا مناڵەکانمان باشیەکان ببینن پاداشتیان بکەین بۆ ئەوەی باش کە ئیشەکە ئیشە پاداشتیان باشەکانیان کردووە. بکەین شتێکی بۆ بکڕم دیاریەکی پێ ببەخشم یان تەنیا باوەش پیاکردنێکیش ڕەنگە خۆی بەس بێت. پاداشت کردن چەند چەند شێوازی هەیە یەکێک لەوانە لەوانەیە تۆ وەعدی شتێکی یەیتە بۆ کڕین ئەبێ بیبەیتە سەر و بۆی بکڕی بەڵام باشترە کە لە ڕاستیا ئێمە وەکو بەرتیل نەبێت ئەگەر مناڵەکانمان فێری ئەوە بکەین کە بۆ هەر ڕەفتارێ بەرتیلێکی ئەینێ ئەوە کەواتە گرفتەکەیە. بەڵێ گرفتێکی زۆر گەورە لە گەورەییا فێری دروست ئەوە ئەکا ئەبێت تەواو. جگە لەوە وەکو بەشێکی لە کەسایەتی دروست ئەبێ کە لە قیباڵی شتێک شتێک بکا کەواتە ئەمەیان غەڵەتە بۆیە باشترە کە ئێمە هەنێ جار پاداشتەکەمان بەس کەلامی بێ، قسە کردن بێ، دەست خۆش، ئافەرین، تۆ زۆر زۆر زیرەکی. زۆر گرنگە کە چ وشەێک بەکارەهێنین، هەنێ جار ئێمە وشەکانمان قورسە، مناڵەکانمان لێ تێناگەن. بزانین ئافەرین تۆ کچێکی زۆر زۆر باشی، کچێکی باشی زۆر کولییە، زۆر گشتییە، تێناگات باشیەکەی بۆ چییە، ئەبێ ڕوونی کەمەوە، ئافەرین تۆ زۆر جوان قسە ئەکەی، تۆ زۆر جوان دانیشتی، تۆ زۆر جوان یاریەکەت یا بە ڕەفیقەکەت. بزانین چی، لە چ بەشێکا ڕازی بووی نەبووی، ئەو بابەتەی بۆ باس کەین و ئەمە وەکو پاداشتی بکەین. پاداشتەکە، وەکو بەڵێ. سزاکە پێویستە چۆن بێ؟ هەرچەنە ئەڵێ لێدان، با بە زۆر باسی زیانەکانی لێدان نەکرێت، لێدان نابێت بۆ مناڵ. بەڵام چۆن سزای مناڵەکە بەین لە کاتێکا مناڵەکە سەرکێشیەکەکا شتێکەکا کە بۆ ئەو ناگونجێ. بەڵێ لە ڕاستیا ئێمە ئەو لێدان کۆلان نمونەیەکیشمان لایە بەڵێ. دراوسێکمان هەبوو کاتی خۆی مناڵەکەی کوشت ئەمەنەی لێیە دوای کە مناڵەکەی گریای و بووە کە. خۆی مەوزوعەکەمان ئەوەیە کە کاتێ باس لە سزا ئەکەین یەکسەر پرۆسەی پێشتر و قەدیممان یەتە بەرچاو کە مامۆستا لە تەلەبەی ئەدا، دایک و باوک لە مناڵی ئەدا، لێدان لە ئیسایا زۆر زۆر ڕەفز کراوە لەبەرئەوەی کە باری دەروونی مناڵ زۆر زۆر تێکەیا و کەسایەتی مناڵ تێکەشکێنێت بۆیە باشترە کە ئێمە لێدان کوللەن ڕەفز بکەین و لای بەین سزادان ئەتوانێ لەوانەیە مەسەڵەن من ئەمەوێت مناڵەکەم سەیری تەلەفزیۆن بکات پێنج دەقەی بۆ کەم ئەکەمەوە یان مەسەڵەن قەرارە بچین بۆ یاریگای نایبەم یان مەسەڵەن تۆزێک درەنگتر لەگەڵیا قسە ئەکەم بەڵام ئەبێ مناڵ هەست بەوە بکا کە تۆ مەکانیەتی مناڵەکەت کەم نەکردۆتەوە لە خۆشەویستی مناڵەکەت کەم نەکردۆتەوە چۆن ئەگەر مناڵەکە هەست بەوە بکا کە ئیتر خۆشت ناوێت زۆر زۆر باری دەرونی تێکەچێت. جێبەجێکردنی سزاکە وەکو ئەوەی کە بۆت داناوە تا چەند گرنگە؟ جاری وایە ڕەنگە بڵێیت ئەم ئێوارەیە من بەڵێنم پێیابوویت کە من بتبەمە دەرەوە بەڵام ناتبەم لەبەرئەوەی کە ئەوەت کردووە باشە بەڵام کە گاشتە ئێوارە خۆت دڵە نەرم بێت و دەی قەینا با بڕۆین. خۆی لە ڕاستیا ئەبێ یاسای کە دامان نا سزای کە دامان نا پابەند بین وەکو خێزانێک کاتێک کە تۆ خۆت پابەند نی چۆن ئەتوانی چاوەڕوانی بکەی کە مناڵەکەت بە یاسای کە تۆ دات ناوە پابەند بێ یان بە وەعدێک کە بە تۆی یاوە پابەند بێت بۆیە ئەمەیش هەر وەکو چاولێگەریەکی لێیەت وەکو خۆت چۆن ئەڵین ئێمە چاو لە خۆمان ئەکات چۆنین مناڵەکەمان هەروا ڕەفتار ئەکات یاسای کە دات نا سزای کە داتنا پابەند بە لەسەری بەڵام ئەونە نەبێ کە لەسەر دەرونی مناڵەکەت کاریگەری خراپی هەبێت ئێمە هەندێک سزاکان بێ جار کورت. سزاکان لانەیە قسە بێ گەر قسەکەشت لەبیر نەچێتەوە دایکی وا هەیە باوکی وا هەیە توڕەیە ئەڵێ ئیتر کوڕی من نیت بەجێتەهێڵم ئەمە دایکەکان زۆر ئەڵێن ئا ئەمانە ئەوترێت کە ترس لە مناڵا دروستەکا وایە؟ بەڵێ بەڵێ زۆر زۆر مەکانیەتی مناڵەکەمان کەم ئەکا کەسایەتی کەم ئەکا دڵەڕاوکێ و سترێس و ئیزترابی بۆ دروست ئەکا بۆیە بە هیچ شێوەیە نابێ مەکانیەتی مناڵەکەمان بەرینە ژێر پرسیارەوە بڵێین تۆ ئیتر کچی من نی تۆ ئیتر کوڕی من نیت تۆم خۆش ناوێت ئەو وشانە زۆر کاریگەری هەیە لەسەر دەرونی مناڵ. ئێستا ئەڵێن لە دەروونناسی مۆدێرن یان سەردەمە ئەڵێن تەنانەت ئەوەی کە وەکو سزا بڵێی بڵێی یارییەکانت لێ ئەسێنمەوە ئەیەم بە فڵان کەس ئەڵێن ئەمەش هەر باش نییە. وەکو هەڕەشەکردنێکە بەڵێ هەڕەشەکردن خۆی دەرونی مناڵ تێکەیا وەکو ترۆمایەکی گەورەی لێیەت کە هەستەکا یارییەکانیان لێ وەرگرتووە بۆیە باشترە کە هیچ نە هەڕەشەکردن بێ نە لێدان بێ ئەو شێوازانە شێوازێکی غەڵەتی پەروەردەکردنە ئێمە بێ وەکو هاوڕێ بین لە مناڵەکانمان یانی وەکو پەیوەندیکی قوڵمان هەبێ بەڵام یاساکەش جێبەجێ بکرێ چۆنیەتی یاساکە ئەوەیە کە ئێمە خۆمان پابەند بین وەکو نمونە بین بۆ مناڵەکەمان سەرکشیش هەیە لاساریش هەیە ئەم بابەتانە هەیە ئەبێ بزانین چۆن لەگەڵ مناڵەکەمانا کۆنترۆڵی ئەکەین چۆن بتوانین مەوزوعەکە حەل بکەین لەگەڵیا. باش جا جاری وا هەیە مناڵ ئەیکا بە قرشک و هۆڕ ئەیکا بە گریان لەو کاتە ئەو ئەقیژێنە دایک و باوک لەم لاوە ئەویش توڕە ئەبێ چی بکرێت؟ خۆی باشترین حەل لە کاتێکا مناڵێکە لاساری کە نوێنێ یان قیژە و هاوار ئەنێتەوە ئیهمال کردنیە یانی نابێ گرنگی بەی هەموو دنیای مناڵ ئەوەیە کە سەرنجی تۆ ڕابکێشێ. بڕۆی بەجێی بهێڵی یەعنی؟ خۆی وایە بەڵێ سەحەر خان لەوانەیە تۆزێک جیاواز بێ مەسەڵەن بینی لە مۆڵێکا لە شۆپینگێکا مناڵەکەم خۆی کوتاوە بە عەرز ئەڵێ تۆپەکەم ئەوێت باشترە کە لەو کاتە تۆ ئیهمالی بکەی حەتا گەر بە حوکمی ئەوەی کە شوێنەکەت بەجێ هێشتبێت خۆی گرنگ ئەوەیە کە ئێمە یاساکەمان بەرینە سەر و شتێک کە ئەمانەوێ بیبەینە سەر مناڵەکانم ڕەفتاران وێنێت بۆ ئەوەی کە سەرنجی تۆ ڕابکێشێت کاتێ سەرنجی تۆی ڕاکێشا وەکو چەکێک بەکاری هێنێ هەر جارێ هەر بابەتێکی بوێت ئەم ڕێگەیە تاقیەکاتەوە مناڵەکانمان زۆر زۆر زیرەکن ئەزانن لە چ کاتێکا چی بکەن ئەگەر بزانێ بە خۆبکێشان بە عەرزا بە قژ ڕاکێشان و قیژەو هاوار ئەتوانێ بگا بە ئامانجەکەی کەواتە ئیتر هەموو کاتێ ئەو ڕێگەیە بەکارئەهێنێ. کەواتە ئەوان ئەتوانن ئێمە کۆنترۆڵ کەن تەکنیکەکان بەڵێ بەڵێ زۆر زۆر زیرەکن بگۆڕن. مناڵەکان و ئیسەیا ئەگەر دیقەت بێ مناڵەکان توانیویانە بەشێک لە خێزانەکان کۆنترۆڵ کەن لە ڕووی ڕەفتاریەوە ئەگەر بڕین بۆ مارکێت ئەو شتەم بۆ کڕی ئینجا یەم بۆ داینگا یانی کۆنترۆڵی ئەکا بەرتیل ئەبێتە بەرتیلەکەی وەرگری ئینجا بگات بە ئامانجەکەی کە خێزانەکەی ئەیەوێت باشتر لەم کاتانە سەرنجی خێزان ڕانەکێشرێت بۆ مۆزۆ ئەو هەموو هەوڵ و ماندووبوونی ئەوەیە کە سەرنجی خێزانەکە ڕابکێشێ ئیستا گەر لە ڕێگەی دروستە یا لە ڕێگەی غەڵەتە بۆیە باشترە کە ئێمە لە ڕێگە غەڵەتەکەیا کۆنترۆڵی کەین و ئیهمالی کەین. شتێکی ترمان هەیە ئەڵێ فڵان کەس بۆ مناڵەکەی کردووە تخوا گوناحە با منیش بۆ ئەمی بکەم. چاولێگەری لە پرۆسەی پەروەردەکردنا زۆر غەڵەتە تۆ یاسای خێزانی خۆتت هەیە ئەگەر ئەتەوێ مەسەڵەن مناڵەکەت لە شوێنێکا ڕەفتارێکی نەشیاوی نەبێت دەست لە شتێک نەیات یان قسەی ناشرین نەکا بە شێوەیەکی خراپ قسە نەکات کەواتە ئەم یاسایە لای من هەیە ئەگەر ئایپەدی بۆ بەکار نایەنم لەبەرئەوەی کە گەشەی مێشکی دوا ئەخات کەواتە مە پابەندم و بۆی ناکڕم هەتا گەر بە حوکمی ئەو پەیوەندییەکانی خێزانیم کەم کردۆتەوە لای من پەروەردەی مناڵەکەم گرنگترە. باشە سارا خان ئەمە باسی مناڵمان کرد بەڵام تا چەند پێویستە جیاوازی بکرێت لە پەروەردەکردنی مناڵا لەگەڵ هەرزەکار و هەرزەکار لەگەڵ گەنجێکا؟ خۆی بەپێ تەمەن جیاوازە ئەبێ هەموو خێزانەکان کە مناڵیان هەیە لە قۆناغەکانی شارەزا بن هەرزەکار تۆزێکی تر شێوازێکی تری ئەوێت گەورەترە معامڵێکی جیاوازتری ئەبێت تەمەنی بچووکتر بە هەمان شێوە مەسەڵەن تەمەنی بچووک لەوانەیە تۆ خۆت خەیتە قەبارەی مناڵەکە سەیری ناو چاوی کەی دەستی بگری پێ بڵێ ئەم ئیشەت غەڵەت بوو من عاجز بووم لەم ڕەفتارە دووبارەی مەکەرەوە ئیتر دووبارەی نەکاتەوە یان کردی بێت داوای لێبوردنت لێ کا بەڵام لەوانەیە گەورەکە چاو لێ بکا کە توندوتیژی لە بەین خێزانەکە هەیە ڕۆڵی خێزانەکە یەکێکیان یا باوک یا دایک بۆی خراپ بووە لە لای بۆ نموونە مەسەڵەن باوکەکە توندوتیژی بەرامبەر دایکەکە ئەنوێنێ ڕۆڵی باوکەکە لای مناڵەکە لەغزراوە یانی خراپ بووە شێواوە بۆیە هیچ بە قسەی باوکەکەی ناکات لەم کاتانەیا ئەبێ پەنا بەرین بۆ کەسانەی کە ڕاوێژکاری خێزانین یانی بەس خێزان بە تەنیایی خۆی ناتوانێت هاوکاری ئەو مناڵانە بێت بۆیە پێویستە کاک کە لەگەڵ ڕاوێژکاری خێزانیا حەتمەن پەیوەندیمان هەبێت. ئەوەمان هەیە بچینە لای ڕاوێژکارێکی خێزانی ئێمە؟ نازانم بۆ بۆی کە شتێکی وا ئەکرێت نەبێت شتی وا ئێمە بەڵێ دایک و حەتمەن باوک بچین حەتمەن. لای ڕاوێژکارێکی خێزان نەک ئەکرێت هەمانە نمونەمان هەیە شتی وا بەڵێ کرابێت. بەڵێ لە فەرهەنگی لێ ئیستایا لە هاتووە؟ مەکتەبەکانیشا ئێمە ڕاوێژکاری خێزانیمان هەیە توێژەری کۆمەڵایەتیمان بەڵێ بەڵێ هەیە. ئاگادارم بەڵام دایک و باوک تا چەند پشت بە ڕاوێژکارێکی خێزانی ئەبەستێت بۆی کە گرفتێکی ناو ماڵەکەی خۆی گرفتێک لە پەروەردەی ئەم بۆ مناڵەکەیە چارەسەرێک هەبێت دەستی ئەوی تیا بێت. ئەو ئەکەوێتەوە سەر ئەو خێزانەی کە تا چەند گرنگە و موهتەمە بۆی بابەتی پەروەردەی مناڵەکەی، دروستکردنی کەسایەتیەکی باش بۆ کۆمەڵگا کە بتوانێ ئاراستەی کۆمەڵگای کا بە هەموو تواناکانی خۆیەوە. بۆیە باشترە کە ئێمە بیر لەو خێزانە بکەینەوە کە ئێمە ئەڵێین پێرفێکتە و باشە و ئەتوانێ شتێکی باش بکا بۆ مناڵەکەی. کاتێک کە زانێ خۆی ناتوانێ کێشەکە حەل بکات ڕێگەی هەیە یان ئەچی search ی لەسەر ئەکەی یان ڕاوێژکاری خێزانی ئەهێنی یان تەجروبەی کەسی تر وەرئەگری ئەگەر تۆ بابەتی پەروەردەی مناڵەکەت بۆت گرنگ بێ ئەم قۆناغەش دەرەبڕێنیت و ئەچیتە لای ڕاوێژکاری خێزانی هیچ مرۆڤێک لە هیچ قۆناغێکی تەمەنی خۆیا بێ نیاز نییە لە ڕاوێژکاری خێزانی زۆر زۆر ئەتوانێ یارمەتی دەری بێ تەنانەت بۆ بابەتی دەروونی خۆشی. باشە من مناڵێکم هەیە بۆ نمونە دێمە لای بەڕێزت ئەڵێم هەندێک هەڵەی هەیە ئەمەوێت یارمەتی بەم هەڵەکانی ڕێککاتەوە تەکنیکەکان چییە کە تۆ بە منی ئەڵێی بۆ نمونە عینادە بۆ نمونە توندوتیژی ئەنوێنێ یان هەندێک با بڵێن ئیشی هەڵەی تر. بەڵێ لە ڕاستیا سەحەر خان ئێمە قۆناغەکان ئەگەر دیقەت بکەین بە پێ تەمەنەکە جیاواز لەگەڵیا هەڵسوکەوت دەکەین ئەمەیان با وەکو خاڵێکی سەرەکی لەبەرچاومان بێ بەڵام لە کاتی هەڵەکانی مناڵەکانمان یان ڕەفتارەکانی مناڵەکانمان هەڵە جیاوازە بابەتی ڕەفتاریش جیاوازە هەڵە مەسەڵەن بۆ نموونە ئیشتبایکی کردووە غەڵەتێکی هەڵەی کردووە کە یان عاد خۆی ویستویەتی عەمدەن بووە یان سەهوەن بووە لەم حاڵەتەیا ئیتر ئەگەر من بزانم عەمدەن نەبووە تۆزێ هێوەرترم ئەزانم چۆن لەگەڵیا ڕەفتار کەم سەبوورترم پەیوەندییەکی قووڵتری لەگەڵا ئەگرم تێگەینم کە بابەتەکە غەڵەتە و قەرارە دووبارەی دووبارە نەکاتەوە. نەبێتەوە، لەوانەیە مناڵەکەش هەست بە بەرپرسیارێتی و غەڵەتەکەی خۆی بکات و داوای لێبوردن بکات کێشەکەمان حەل بێ. باشە. بەڵام هەنێ مەوزوعی ترمان هەیە کە بەڕێزت باست کرد وەکو لاساری وەکو عینادی ئەوانە ڕەفتارین ئەمانە ناتوانین بڕۆینە ناو پرۆسەی هەڵەوە ئەچێتە ناو پرۆسەی ڕەفتاریەوە کە پرۆسەی ڕەفتاری تۆزێ قوڵە پێویستی بەوەیە کە ئێمە زانیاری زیاترمان لەسەری بێت ئەگەر مناڵێ لاسارە چۆن لەگەڵیا تەعامول ئەکەین چۆن ڕەفتاری لەگەڵا ئەکەین بۆ نمونە ئەگەر مناڵی مناڵێک لاسار چۆن لەگەڵی مامەڵە بکەیت؟ خۆی مناڵی لاسار بە خێرای ناتوانین چارەسەری کەین ئەبێ بزانین سەرچاوەکەی چی بووە کە بۆتە هۆکاری مناڵەکەم لاساری بنوێنێ. بۆ نمونە چی وا ئەکا مناڵ یەکێک لەوانە لاسار بێ؟ هاونەپۆشانی هاوپۆشان نەبوون و هاوقەرار نەبوونی خێزانە بۆ یەک نمونە دەنگ نەبوونی بەڵێ دایک و یەک باوک. دەنگ نەبوونیان یان مەسەڵەن زۆر پێ ئەڵین نا زۆر هەموو شتێک نەیە بۆی ئەم مناڵە لاسار ئەبێ ئەم مناڵە هەموو جارێ ئێمە بۆی هەڵبژاردن ئەکەین کەواتە کەواتە مناڵێکی نا لاسار ئەبێ. بوترێ بەڵام بە ئەندازە. بەڵێ هەموو شتێک ئەبێ پێوەری خۆی هەبێت تەنانەت بەر ئەرێ وتن و نەوتنیش یانی هەموو شتێک ئەبێ پێوەری خۆی هەبێ بە ئەندازە بێت هەموو شتێ لە باشە. قیاسی خۆیا جوانە ئەگەر لە قیاسی خۆی تێپەڕیت لەوانەیە تەئسیراتی negative ی زیاتر بێ. باشە سارا خان کۆتا پرسیاری من تا چەند پێویستە جیاوازی پەروەردە لەبەر چاو بگیرێت لە ئێستا و لە ڕابردووە ئەم ئێستا کە من مناڵەکەم بەخێوەکەم بۆ ئەم سەردەمە بێت پەروەردەی من بۆ ئەم سەردەمە بگونجێت لە 20 ساڵ پێش ئێستایا کە منی تیا پەروەردە کراوم. خۆی مەوزوعەکەمان ئەوەیە کە ئیستا بە پێ جیلەکان گۆڕانکاریکی زۆرمان لە کۆمەڵگا هەیە پێشتر گەر مەسەڵەن ژن نەیەتوانی لە دەرەوە لە کۆمەڵگا ئیش بکا ئیستا ژنەکانیش لە دەرەوە لە کۆمەڵگا ئیشەکەن کەواتە ئەمەیان جیاوازی کۆمەڵگاکەیە ئەو شتانەی کە لە ئیستەیا لە کۆمەڵگای منا هەیە و مەوجودە و لە زەرەرێکی بۆ خێزانی من نییە زەرەرێکی بۆ باشە. مناڵەکەی من نییە و لە مەترسیا نییە مناڵەکەم ئەتوانین وەکو یاسایک بۆ خێزانی خۆم دەستەبەری بکەم جیاوازیەکەی ئەوەیە کە لەو کاتەیا تۆزێ پەروەردەکردن جیاوازتر بوو لەبەرئەوەی کە ئەونە قورسی نەبوو وەکو لاساری وەکو بابەتەکان ئاوا قوڵ نەئەبوو ڕاوێژکاری خێزانیەک نەبوو کە لەگەڵیا قسە بکا. بکەی پێشتر گەر کێشەیەک هەبوو هەڵستان بە حەلکردنی بەڵام لە ئیستەیا زۆربەی کێشەکان ئەڵین مەسەڵەن ئیستا لە بەین ژن و مێردیشا ئەگەر کێشەیەک ڕوو بات هەڵەسین کێشەکە لا ئەبەین یانی مەسەڵەن یەکێکیان دڵیت ئەکەین یان جیا ئەبنەوە یان بەڵام پێشتر وا نەبوو پێشتر هاتن چارەسەریان ئەکرد کێشەکانیان حەل ئەکرد ئیستەش ئەتوانین بڵێین ئەمەش هەیە لە ئیستەیا بەپێی حوکمێک کە خێزانێک کە گرنگی بە بابەتی پەروەردەی مناڵەکەی ئەیات ڕاوێژکاری خێزانی هێنێتە ناو مەوزوعەکە و قۆناغی پەروەردەکردنی مناڵ ئەزانێت ئەگەر ڕۆڵی دایک و باوک ئەزانێت ئەو کاتە قەرارەیات مناڵی بێت باشترە کە خێزانەکان پەیوەندیکی باشیان هەبێت لەگەڵ یەکا ئینجا قەراری ئەوە بەن کە مناڵیان هەبێت هەنێ جار دایکەکە خۆی توشی خەموگیە قەراریشی یاوە کە مناڵی بێت یان مەسەڵەن باوکەکە ناتوانێت مەسئولیەت قبوڵ کا هێشتا ترسی ڕۆڵی باوکایەتی هەیە بۆیە باشە کە هێشتا ئەو ئامادەیی تیا نییە کە باوک بێت ناتوانێت قبوڵی کا بۆیە باشە کەم قۆناغانە بزانین یاساکانی خێزانی خۆمان بزانین هاوقەرار بین هاوپۆشان بین یەکگرتوو بین و لە کۆتاییا پەیوەندیکی باشمان لەگەڵ مناڵەکانمانا بێ لێیان تێبگەین ڕێزیان لێ بگرین. وایە زۆر زۆر سپاس بۆ زانیاریەکانت. دەستت خۆش بێت سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوە.